Surprise. چیە؟ هەدیەکم لۆ هینای. هەدیە چ سەعدی؟ ئێستا پێت دەڵێم. دەی چی بزر کردوی؟ فۆت. چه پارەیەوە؟ پارە؟ سەعدی پارەم بە لێ پارە تاقیب دەکەیەوە؟ لۆ ئێستا کە بڵێی دوو دەفتەر ناتدەمێ؟ لێت ڕادەبینم سەعدی. بخوازە ماڵی دنیایێ بلێ ئەوەندە پارە گەر نەمدایە حەقت بی تا بە پیاوی پارەی سەعدی. دەپرسێ لە حەیرانی بم. سەعدی پیاویە تو. ئەدی بە قوربان. شارەزاتم. جانەکەم. با بزانم هەدیەکەت چیە. تا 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 با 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 با. سەعدی. جان. ئەوە لە چ دۆ سەعدیەوە؟ ئەوە لە بازاڕی نییە. سەعدی ئەزانم ماوەک لە دۆ نۆعی دەگەڕێم. یەک شوێنی هەیە بەس بە خۆم پێ دەزانم یانی دەوڵەمەندەکان دەزانن چێندەرە زانیم حەزت لەو نەوعەیە ماوەکی زۆر بوو لە دووەی دەگەڕای گۆتم با بە هەدیە لە بۆی بینم. سەعدی قوربانت. وەڵای پێنج دەفتەر دابامێ ئۆندە کەیفت پێ دەدەهات. ئادی تو برای جوانترین منی. هەدیەک وەرم گرتیە. قوربانم پیرۆزت بی چەند جوان لێت دێت وەڵا ڕەنگ و ڕووی کردیەوە ئەر قوربانت. سەعدی خۆشم دەوێی. ئەدی ئەتوو دوو ئەتوو دوو ئەتوو نیە لە ناو درب نیە ئەو داگیرت کردیە ئەو درەت ماچ دەکەم ئەو درەی من نیە بەس جێگای توو هەناری لێ دەبتەوە. سەعدی هەردەکە لەبەر چاوە ئێستا چکان ئەو بەجێشتە مەوزوعەکە تێگەشتم. ڕاوەستێ ڕاوەستێ سەلامەت بی خۆ جارێ باسی هیچمان نەکردیە. مەوزوع هیچ مەوزوع هەیە لە بۆی نەبوو. سەلامەت بی شتەک هەبوو بە بیرم هاتەوە ئاه شتەکی کە لە عەنتیکەت بارە بۆ بگێڕمەوە دام ئێستا پێت برێم نییە هەر دەمری هەندی پێ بکەنی باوەڕ بکە ئەو دنیای پڕ لە شتی عەنتیکە و پەنتیکەیە دامی برام برێ برادەرەکم هەیە ناوی حەمیدە حەمید دارتاش نازانم ناوبانگت بیستیە نای بیستیە وەلحاسر وەلحاسر حەمید ژنەکی هەیە ماوەکی پێچ و پاش ئەوها یەک دوو ساڵی، حەمید داری دەبردە ئێران، لە ئێران دەهینا هەولێرێ، کوڕە چوزانم خەریکی تیجارەتی داری بوو. وەڵا ئەویش نییە پێی باش بوو ژنی دووەم بێنی. وەڵا کاکە سەرت نێشێنم دەترسا. حاڵمیش گوتیان لۆ دەترسێ؟ وتی کاکە برایەکی هەیە ژنەکەی ئەنی کوڕە خەزورەکەی عەوڵا عەوڵا گەلە کارەساتە کابراکی حەدادە ئەو ڤاسمێری ئەوەندەیە زراوی لێ چوو لە بەوی نەدەوێرا ژنی بینی وەڵا خەڵکی پیاو ماقوڵ و خزمەکان کۆبوون و گوتیان کاکە شتەکە شەرعیە وەڵا حەمیدیش نێچووە مانی کۆ کردو چوونە کەن عەوڵا. عەوڵا گۆتی ڕەحمە لە ئیمانت خۆ شتەکی خەڵەتت نەکردیە دوایە شتەکە شەرعیە لۆ تووشی گوناحی ببی. کاکە کابرایەکە پێویستی بە ژنی دووەمە دەوڵەمەندە و وەزعی باشە و دەتوانی هەردوو ژنان عەدالەت ڕاگری وەڵا کاکە ژنەکەی هینە ئێستا منداڵیشیان هەیە تخوا تخوا ئەو عەوڵایە پیاوەتی لەگەر حەمیدی زاوای نەکردیا؟ نا گەورەترین هەڵەی کردیا. کو یەعنی لێ ناگەڕی توشی گوناحی بی وەڵای من لەکە من عەوڵا پیاوەکی باش بوە. سەعدی ئەو مەوزوعە نەکنە من زۆر خەتەرە خەرجی زۆرە ژنێ دووەم هەر کەسەک بی ئەم پێ تێکەچم دەشی ناسم. ئێستا یەعنی زاوایەکت ژنێ دووەم بینیتن ئاسایی نیە؟ سەری دەبڕم سەعدی وەڵا هوردی هەنا دەکەم سەعدی. وەی بەقوربانت بم. سەعدی هەر کەسێک لە خزمەکان برادەر بیناسم نەیناسم ئەو مەوزوعانە کردو پێم برێ پێش ئەوەی ڕوو بدات سەعدی لێم تێدەگەی؟